سنگسوچەڕێکی زۆر زۆر لەم شوێنە کەوتووە، ینی لێی بۆتەوە دیارە، وە گومانەکەین پڵنگ ئەم سوچەڕێ بەگیر هێنابێ یان لە نێو خۆیانە بووە بە شەڕێن. بەڵام گومانی شەڕی پڵنگەکە زیاترە، چونکە شوێنەکە یەکەم شوێنی ڕاوە سوچەڕ نێو سەگ ناتوانێ بگاتە ئەم شوێنە، ئەوە تاوەڵا خوێنیشی پێوەیە. ئێستا چاوم پێیکەوت. ئەوەتە سیخەکە خوێنی پێوێ، کەواتە ئەگەری ئەوە هەیە کە زیاتر پڵنگ، ئەوە ئەمە شکاوە وەڕانیش. ئەوەتە ئەمی شکاوە وەڵا، ئەوە تا گوی تازەی کردووە، ئەوە تا وەڵا، ئارە وەڵا، ئەوە گوی تازەیەتی. ئەوەتە ئەمەش خوێنی پێوەیە. پێنج بۆ نەوەت گومانەکەمان جێی خۆیەتی و هەر ئیشی پەڵ نەوشێت. ئەمە پیسایی پڵنگە. ڕێژەی پڵنگ لە کوردستانە بەگشتی کەمە و لە شاخی بەمۆشە هەر کەمە، بۆیە ناتوانی لێکۆڵینەوە لەسەر ئەوە بکەی دوای پڵنگ خۆی بکەوی بتوانی وێنە و ڤیدۆی تۆمار بکەی ئەو نێچیرانەی ئەو ڕاویانەکات و ئەیانگرێت چین. ئێمە هەڵساین بیرۆکەی چیمان بواتە لە ڕێگەی پیساییەکەیەوە، پشکنینی پیسایی پڵنگ، هەڵساین بە لێکۆڵینەوەی کە ئەمەش ئەبێتە یەکەمین لێکۆڵینەوە لە هەموو کوردستان و بە عێراقی عەرەبی شۆتا زشتی وانەکراوە. بەڵام تاوکو ئێستا ئەمانەیە چەند ساڵێک ببا، بۆ نە 3 ساڵێک 4 ساڵێک ببا، ئینجا وەکو بیخەینە ڕوو نیشانی بدەین بە شێوەیەکی ورد و بێخەوش وەکو خۆمان ئەڵێ. ئەمڕۆش ڕێکەوتی دەی یەکی ساڵی 2020ە. تاوەکو ئێستا بە چەند ئاماژەیەک بۆمان دەرکەوتووە کە شاخی بۆمە پڵنگی تایە. یەکێک لە ئاماژەکان پیسایی، کە پیسایی تایبەت بە خۆی و گەورە و وەتەنانە سیخە سوچە ڕوشتی تایە. هەروەها شوێن پێمان بۆ دەرکەوتووە لە کۆمەڵی شوێنە، شوێنپێکانی گەورەیە و لە هیچ گیانداری تر ناچاری ئەوە، وە لە هەنێ شوێنیشە قەپوگازی لە دارگرتوتەوە کەوتوەکاشی داری لێکردوێتەوە. یان ئێمە کۆمەڵی ئاماژن بۆ بوونی پڵنگ کردوتە وردە وردە هەنگاو هەنگاو، ئێمەش بەدوای ئەگەڕێین لە هەموو شوێنەکانە لە بەمۆ. وەکو ئێستاش ئەمە دیارە هەر پێی و ئەم شوێنە شوێنێکی زۆر سەختە، سەگ و چەقەڵ و گور و شتی ناگاتە ئێرە. ئەمەش پیسایی کە مووی تایە، ڕژێکی زۆر مووی تایە، وەکومی ئاژەڵی ڕەشە، بۆی ئەمەش گومانمان لە سەتان نەوەتیشەی ئەمە شەری پەڵەنگە. ئەمەش پیسایەکی کەی پەڵەنگە، بەڵام ئەمەیان دیارە ئاژەڵی کێوی خوارد، وەکو مووەکەی کە دیارە مووی ئاژەڵی کێوێ گرتێتی خواردێت. ئیتر ئێمەش لە ئەنجامی هەوڵ و گەڕان و پشینەکانمان بەدوای شوێن پێ و ئاماژە و ئەو دەرکەوتنانەی کە پڵنگ هەیەتی ڕۆژانە شەوانەی تر بەتی کاتەکان ئەگەڕێین پلاشەی. ئەوە پارچە ئاسنێک لە ناو پیسایی ئەو پڵنگا بوو، وە پیسایی پڵنگەکەش بەرازە، بەرازی خواردە و مووی بەرازە، وە ئەمە نیشانەی ئەوەیە ئەو بەرازە بە تەقەمەنی چێنرا و پێکراوە، یانی لەلایەن ئەلغامە و ئیتریا ئەوەتە ئەلغامەکە کوشتوویەتی، یانیش ئەوە تا بریناری کردو ئەم لە کاتێکا بریندار بووە ئەو هێز و بازۆی
پێشترین نەماوە بە ئاسانی توانێتی ڕاویکە بە پێ ئەو پاچە ئاسنە لەناو پیسایی پڵنگەکەی دیارە ئەو چکۆ قووتمان بۆیە بەرازەش کۆ مووەکە مووی بەرازە لە پیساییەکە ئەمە سێ پیسایی سێ پیساییەکە ینی بە پێی ئەو تازە و کۆنەیە کە ئێمە بەراوردیەکەین لە مانگێکتێ ناپەڕێ هەرسەکەی لە نزیکەی سێمەتریەکە سێمەتر چوار گۆشەیەەکە هەرسێ پیساییەکەی کوردو و وەکووتمان هەرسێ پیساییەکەش مووی بەرازیتیایە ئەمە جارێکی دەرخەری ئەوەیە کە یەکێک لە نێچیر و خۆراگە سەرەکیەکانی پڵنگ لە شاخی بەمە بەرازە لەبەری و ڕێژەیان زۆرە بە ئاسانتر بووی ڕاوەکریوەکو ئاژەڵەکیەکان ناتوان بچنە سەختیەکان یاوەکو سوچەڕ ناتوانێت چێتە کون ژمارەیان زۆرە ڕەنیان دیارە و زۆر خێراش نین لە ڕاکردنا ئەمەش و ئەمانە کۆمەڵی هۆکارن کە بە ئاسانی ئەتوانێت نێچیریان بکات و بیانگرێت و بە گۆشتەکان ببینێ و بیانخوات ئەمە شوێن پێی تازای پڵنگ دوێنێ باران باریوە ئەمڕۆ شوێن پێکەی کەوتو یانی ئەمشەو یان ئەم بەیانێ زوو لێرەوە تێپەڕیوە ئەمڕۆ ڕێکەوتی 31 دەی ساڵی 2021 خۆم و هاوڕێبێت پیسایی پڵنگە هی ئەمشەوی ڕابردووە چونکە هێشتا تەڕە و بە مێرولەشتیدا و بۆنێکی زۆر زۆر ناخۆشیشی هەیە و دیاری شێتر چەند ئاماژەیەکی بۆ دوایەوە سارەوە ماپۆشتەوە شوێنان تێناپەڕێ بە جارێکی تر ئەمە شوێنێکی تری پڵنگ کە بە دووپەلی دواوە یەکانی بە قاچەکانی یەکانەك بە دەسەکانی دەستی ئەخەبەرزە لەسەر ئەوە بە بەرزی ئەوەسێ خنی ئەخاتە زەوی و ئیتر بە دووپەلی دواوەی ئەوە هەڵکۆڵینێک دروستەکە ئەم هەڵکۆڵینە چەند ئاماژەیەکی تایە بۆ پڵن یەکەم دیاریکردنی ناوچەی دەسەڵاتی خۆی هەبوونی ئەو لە شوێنەکە بەرامبەر بە هاتنی پڵنگێکی تر یا گۆشتخۆرێکی تر گورگە کەمتارە چەقەڵە ئەو بابەتانە دوویش سەلماندنی هێز و بازووی خۆی هێشتا یانی توانام ماوە بۆ ئەوانەی تری کە ئەزان پڵنگم شوێنا هەیە و ئاژەڵانەی تر یانی تێبگەن هێشتا توانام ماوە ئەمە دوو ئاماژەی سەرەکی وەکوپان یەکەمیان سەلماندنی هەبوونی لە شوێنەکە بزانن من هەم گۆشتخۆرەکانی تر ئەمە شوێنی من و ناوچەی دەسەڵاتی من دوویش ئەوانەشتان کە ئەزانم من لێرا هەم ئاگاداری ئەوە بن کە توانا و دەسەڵات و هێز و بازووم هەر هەیە هێشتا ئەمە پیسایی پڵنگە جا ئێمە هەڵساین بۆ کۆکردنەوەی کۆمەڵێک داتا و زانیاری لەسەر ئەوەی نێچیرەکانی پڵنگ لە شاخی بۆمەدا کەمن وەکو زانین پڵنگ بەتابەتی ئەم لێپاردی زاگرۆسیە پڵنگی زاگرۆسیە لەهەموو جیهانە ژمارە و ڕێژیان کەمە بەتابەتی لە کوردستانە کەمتریشە بۆی ئێمە ناتوان چاودێری ئەوەیان بکەین بە ڤیدۆ وێنە تۆماریان بکەین بزانین نێچیرەکانیان چین کاتێک شتێک ئەگرن بتوانین تۆماریکەیت چی گرتۆ یاد لە ساڵێکا چەند جۆر نێچیرەگرێتەوە جۆری نێچیرەکان دابەشکەی چی و چیەکە ئێمە بیرۆکەی ئەومان بهات لە ڕێگەی پشکنینی پیساییەکانیانەوە داتای ئەوە وەربگرین بۆ نمونە لە سەدا چەندی خۆراکەکانی پڵنگ ئەو ئاژەڵەی ڕاوی ئەکات بۆ نمونە بەرازە سوچەڕە بزنەکێویە کەروێشکە یان هەر شتێکی تر بۆ ئێمە ئێستا هەڵساوین بە ئەم لێکۆڵینەوە کە ئەمە شتێکی زۆر زۆر تازە و نوێ لە کوردستاندا بە عێراقی عەرەبیشەوە تا ئێستا شتیوان نەکراوە بەڵام هیوادارین ئەمە کە بڵاومان کردەوە هەر کاتێک بەرچاوڕوونی دروست بکات بۆ لێکۆڵینەوەی تر پەل بەهاوێ بە ئەم لاولادا خاسیەتێک لای ئێمە ئەوەیە هەوڵی ئەوەمان نەدەوە عەرزی عەزەڵات بکەین لەم شتانە خێرا گورج بڵاوی بکەینەوە بۆیە دامانەوە دو سێ ساڵێک بباشتەکە تاوەکو زیاتر ببا ئەمەش بەرچاوڕوونی زیاترمان دەسەکە چونکە ئێمە ئیش لەسەر ئەوە ناکەین بە خێرای بڵێن ئەرە وڵا ئێمە خاوەنی ئەم بیرۆکەین و یوارە فڕی دێنە فەیسبوکەوە یان ئەمڕۆ وێنەیە ڤیدۆشتی تۆمار بکەین و شەو فڕی دێنە فەیسبوک و تۆڕۆ کۆمەڵاتەکانەوە بڵێن ئەوە نا ئێمە قەت لەسەر بنەمایەوە ئیشمان نەکردو ڕازگۆیانە و دڵسۆزانە ئیشەکەین تایتر ئیشەڵا ئەنجامێکی باشە بێت ئەمە پیسایی پڵنگە بەڵام دەمێکم پیسایی کردووە ئێسک و پرووسک و مویتە بە پێی مووەکەی بەرازی خوارد دوای ئەوەش بەراوردکاری ئەەکەین لە نێوان ئەو موانەی کە لە پیساییەکانی هەزانین
زۆرترین ئاژەڵ ئەو ڕاوی ئەکات و پشتی پێبەسێ وەکو سەرچاوەیەکی سەرەکی خۆراکی لە شاخەکە چییە؟ ئەوەی کە تا ئێستا بۆمان دەرکەوتووە بەراز زۆرترینیانە دوای ئەو سوچەڕە، جایی تر وردە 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 بێتەوە بۆ شتی تر، ئەوش ئینشاڵا لە داهاتووە پۆلێنکارێکی جوانی بۆکەین بە شێوەیەکی زانستی. ئەمە ئێسکوپلیسکی یەکانە بەرازێکە، یەکانەیانی نێرینی بەراز زۆر زۆر گەورە. ئیتر ئایا پڵنگ خۆی گرتبێتی یا کوژرا پێ و پڵنگ خواردبێتی یاشتێ؟ بەڵام کەمێکیش ئەستەمە پڵنگ بتوانێت بەراز لە ئەم تەمەنا بگرێت، ئەگەر بێت ئەم بەرازە خۆی بریندار نەبێ یا کێشێکی تەندروستی نەبێ یا شتێک لەو بابەتانە، گرتنی بەراز بە قەبارە و تەمەنە با کەمێک ئەستەمە بۆ پڵنگ. بەڵام وەکو خواردنەکەی ئەوەی کە پیسایی لە دەوروبەرەکەیە کەوتووە ئاماژەی پڵنگ دیارە، و شوێنەکەش هەر نیشتیمانی پڵنگ خۆیەتی. ئێمەش شوێن پێمان هەڵگرتاوە و شوێن پێ و ئەوانە کۆمەڵی ئاماژەی پڵنگ بەدوایە ئەگەڕای هەتاوکو ڕێمان کەوتێمەوە زۆر زۆر تازەش. ئەوە دوانسیانێک، ئەمەیان تازەی، ئەوەی دوێنێشە و پێرەشە، ئەمەیان بەجێ، ئەوەیان بەجێ هەڵ. وڵای دانەیەکی کەش بوو، خوا بزانم ئەوەیشە دۆزمەوە. کۆکردنەوەی پیسایی پڵنگ بۆ کاری لێخۆڕینەوە جۆرە و جۆرەکان لەسەرە. ئەمڕۆ ڕێکەوتی 26ی 9 ساڵی 2022 لە تەک هاوڕێهانات. ئەمە شوێنی هەڵکۆڵینی پڵنگە، پڵنگی نێریش. جا لە کۆتاییەکەیە تۆزێک میزی تەیە، کاتی تر ئاوێکە، باوڵین میز بۆنیەکە لە ناوێ بەجێڵێ. ئەمەش بۆ ئەوی وەکو ناوچەی ژێردەسەڵاتی خۆی ڕێڕەوی هاتووچۆی ڕۆژانە و هەفتانەی ماڵانەی خۆی دیاری ئەکات بۆی هەر گۆشتخۆرێکی تر، و بەتایبەتی پڵنگیش هاتە ناوچەکە. بزانێت کە ئەمە ناوچەی ژێردەسەڵاتی پڵنگێکی ترە یان پڵنگێکی تر لە ئەم ناوە ئەژی. ئیترەوە کاتە گەرە و پڵنگیان بەهێزتر بێ، ئەوە ناوچەکە بەجێڵێ، بەهێزتریش بێ، گوێنادا بەم ناوە ئەسوڕێتەوە هەتاکو ڕێیان لە یەکەکەی و تووشی شەڕێکەون کە لە شەڕێکایی تر دەسەڵاتی خۆیان یەکلای یەکەنەوە کامیان ئەبێ لە ناوچەکە بمێنێتە. ئەمەش بوویەکی کەی پڵنگە، ئەوە ئێسکەتیایە بە پێی مۆی ناو گووەکە بێت بەرازی خواردوە. و ئەو گوانەی کۆمان کردێتەوە بۆ کاری توێژینەوە و لێکۆڵینەوە لە ڕێگەی پشکنینی دی ئێن ئێەوە، ڕەگەزەکانیان، تەمەنەکانیان، جۆری خواردنەکانیان دیاری بکەین ئینشاڵا. ئەمەش گوویەکی کەی پڵنگە و تازەشە. ئێمە لە ساڵی 2019 خەریکین کە ئیش لەسەر ئاماژەکانی پڵنگەکەین تر، گووەکەی، شوێن پێکانی، نینوەکی لەسەر تاشەبەردەکان، هەڵکۆڵینەکانی زەوی، هەڵکۆڵینی دار و درەخت. بەو شێوە جا لە ڕێگەی کامیرە تراپ و هەروەها لە ڕێگەی چاودێریکردنی ڕاستەوخۆی خۆمان و دانیشتنەوە لە شوێنە گونجاوەکانە بە کامێرەی دەست و بە دووربین و بۆ ئاش. ئینشاڵا دەرەنجامێکی باشێ بێ کار و لێکۆڵینەوە توژینەوەکان. شوێن پێی پڵنگ شوێن پێیەکی زۆر زۆر تازەیە، یعنی هی دوو ڕۆژێکە سوکە دوای بارانداری نەبێت. ئەمەش ئاماژەیەکی باشە بۆی دەتوانیمانە جارێکە نزیک بینەوە لێ ئینشاڵا بۆ ویوان دوانین دەفەتێکی نزیکە بە کامێرای دەست دوانین ڤیدۆی بکەین، نەک بە کامێرا تراپ کەوە ڤیدۆمان زۆر کوتۆ و سێ چوار ساڵێکە نامانە. ئەوە یەکێک لە گوی پڵنگەکانە. ئێستا هەڵی ئەگرمەوەی کە مەناو ئەو زەرف و کیسانەی کە پێمە کیسەی کاغەز و هەروەها دواتر ئەکی بە ناو لایلۆنەکەشەوە و دژە شێشی تایە. جا پێنووسیشم پێیە لەسەر کیسەکە کاتژمێری هەڵگرتنەوەکە، ڕۆژ و مانگ و ساڵەکە و جی پی ئێس واتە لۆکەیشنی شوێنەکەشی لەسەر دیارییەکە. ئەمەش گوویەکی کەی پڵنگە، زۆر بچووکە، بە پێی مۆکانی ناوی بێ بەرازیشی خواردوە، بەڵام زوو خواردوێتی، یعنی
بەشی کۆتایی کردداری هەرسکردنەکەی ماوەتەوە لە گەدەیە. ئێسا ژماری گووەکان بوو بە دوانزە و چوار شانزە، ئەمیش ئەمە بوو بە هەفتە. هەفتە گوماکۆ کردو تاکو ئێسا بۆ ئەو کاری لە کۆڵینەوەی کە باسمان کرد. ئەمە هەردووکی پیزای بڵنگ، ئەمە یانی ئەمڕۆیە، ئەمە یان کەتەڕە. ئەمەش گوویەکی کەی پڵنگە. ئێستا ژمارە ئەو گوانەی تاوەکو ئەمڕۆ کۆمان کردوونەتەوە بوون بە 21 دانە. ئەمڕۆ ڕێکەوتی 1 دوانزەی ساڵی 2022 کاتژمێر 9:30 سەردەبیانی. ئەمەش پیساییەکی کەی پڵنگە کە ئەمە هەڵبگرمەوە. ژمارەی پیساییەکان ئەبنە 22 پیسایی. کۆکردنەوەی گوی پڵنگ یان پیسایی پڵنگ سێ گوی تیایە. دوای ئەمە یەکیانێکیان هەڵگرتەوە، دانەی کەشلە و دیوەی ئەوشەڵە گرمەوەشەڵ. ئەمە پیسایی پڵنگە بۆ کاری زانستی هەڵیان ئەگرینەوە کۆیانەکەینەوە. سەیریەکەن چەند گەورەیە لە چاو دەستی منە. ئەگەر دەستم لول بکەم چاولێیە. ئەم پیسایانە لە ئێستادا کۆیان ئەەکەینەوە بۆ کاری زانستی و لێکۆڵینەوە لەسەر جۆری خواردنیان، تەمەنیان، ڕەگەزیان یان هەنێک نەخۆشی ئەگەر هەبێت تیاندا، یان دیاریکردنی خێزان و باوانیان بۆوانە گرنگە و ڕێگایەکی نوێشە لە کورسان و عێراق و بگرە ڕۆژهەڵاتی ناوەڕاستیشە. ئەو شارەزای مەزمونەی لە شوێن پێ هەڵگرتنی پڵنگە هەمانە. ئەمە شوێن پێی پڵنگە. ئەمە گوی پڵنگە، پیسایی پڵنگ. لەم شوێنە کردوێتی لەوەتەی ئێمە لە ماوەی ئەم چوار ساڵە لێکۆڵینەوە و شینی و تێبینی ماوە بەسەر پیسایەکانی پڵنگەیە. ئەوەمان بۆ دەرکەوتووە تەنانەت بەپێی وەرزەکانیش قەبارە و شێوەی گووەکانی جیاوازە لە وەرزێک بۆ وەرزێکی تر. ئیتر سەرە ڕای بوونی و نێچیرەی گرتوێتی ئەوە ڕەم و قەبارە و پێکاتی گووەکەی گۆڕێ، بەڵام هەر بەگشتی بەپێی وەرزەکانیش شێواز و خەبارەی پیسایەکانی گۆڕێت، چونکە وەرزێک بۆ وەرزێکی تر بەپێی ئەوەی کە ئێمە ور دەبینەوە لە پیسایی پڵنگە، ئەمە هی بەهارە. ئەم شێوازە پیسایە لە بەهارانە بەم شێوەیە. ئەم پیسایە هەمووی بەرازی تایە، هەمووی بزنەکێویش تایە. یەک پیسایە، بەڵام مووی دوو جۆر ئاژەڵی تایە. ئەمە وەک لە ڤیدۆکە دیارە پیسایی پڵنگە و هەمووی پڕە لە سیخە سوچار. ئەمڕۆ ڕێکەوتی 13 ساڵی 2023 دوو پیسایی پڵنگی تیایە لە سەر یەک. ئەمەیان نینۆکی ئەو ئاژەڵەشی تیایە کە ڕاوی کردەوە خواردوێتی. مانەی کە ئەیبین لەم پیسە زەرفانایە، ئەمە هەمووی پیسایی پاشەڕۆیان بڵێن گوی پڵنگە کە لە ساڵی 2019 ئیشی لە سەرەتی تاوەکو. ئێستا پیساییەکی زۆرمان دۆزیوەتەوە، هەڵمان گرتووە بۆ کاری DNA. ئەوش بۆ ئەوەی بۆمان دەرکرێت پڵنگەکان هەرچەندە لە ڕووی کاری ڤیدۆییەوە بۆمان دەرکەوتەوە چەنی نێر و چەنی مەیە، بەڵام بۆی لە ڕێگەی پیساییشەوە بتوانین چکت لەوانەیە هەنێ خۆنێ بەر کامیرە نەکەوێت یان لە ڕاپردووە لە شاخەکە هەبوو بێت. هەروەها وەکوتمان ڕێگەزی پڵنگەکان، تەمەنیان، خواردنیان، ئیتر زۆر شتی ترمان بۆ دەرەکەوێت لە ڕێی کاری DNA-ەوە. وەک ئەوەنێ تەنها بەچاو ببینی تو بزانی ئەم پیسایە مووی بەرازی تایە، مووی بزنەکێوی تایە، مووی کێرۆشکی تایە، سنە سوچەڕی تایە. تر دایبنی بڵی خۆراکی سەرەکیان ئەمەیە، ئەوەیە بەڵێ ئەوە تا ڕادێک بۆمان دەرەکرێت، بەڵام ئیتر لە ڕووی DNA-ەوە وەرتر و زانستیانە ترشتەکانمان بۆ ڕوونەبێتەوە. ئەمە نیوەی ئەو پیسانەیە کە لای منە نیوەکەی ترمان ناردوو لای هاوڕێهانە. ئێستا ئەمانی ترش بۆی ئەنێر
ئیتر دۆزینەوەکان ڕۆژ و مانگ و ساڵ و کات و ناوی شوێنەکە هەمووی لەسەر. ئەمە پیسایی پڵنگە. دیارە بە پێی پیساییەکەی حیوانە کێوی خواردووە، چکە ڕەنگی مووەکە زەردە و ئێسکەکانی شیتیایە. یەکێک لە ئیشەکانی ئەمە ئەوەیە کە ئیش لەسەر پیسایی پڵنگەکەین. لە ساڵی 2019ەوە لەم ئیشان پیسایی پڵنگ کۆکەینەوە. ئەوە ئێستا ساڵی 2023 هەیە، یانیوە 4 ساڵی ئەمە پیسایی کۆکەینەوە. بۆ ئەوەی کەم پیسایانە بنێرینە دەرەوە، لەوێ ئیشی لەسەر بکرێ، DNA وەربگیرێ، ئایا بزانم زیاتر پشت بە چی خۆراکێکە بەسێ، تەمەنی پڵنگەکان چەنە، ڕێگەزیان ئیتر، هەموو ئەو زانیارانەی لە ڕێگەی پیساییەکانەوە بەدەستێت بەدەستی بێنین و بیکەین بە توێژینەوەیەکی جیهانی، چکۆ شتێکە تا ئێستا نەکراوە و بۆ هیوایی سەرکەوتنێکی باشی تیا بەدەست بێنین. و تا ئێستا زیاتر لە 50 پیسایی مانکۆ کردووەتەوە.